ئێمە تا ئێستا ئومێدمان وا بوو کە ئەو دادوەرە بە ڕێزانەوە دامەزراوی دادوەری لە هەرێمی کوردستان کە تورسکایەکی تێدا ماوە کە ببێ بە تورسکایەک بۆ ئەو ناعەدالەتی و ناداد و زوڵم و ستەمی کە لەم هەرێمە دەکرێت بێ بە تورسکایەک بۆ ئومێدێک بۆ خەڵک و ئێمە تا ئێستا وەکو جوڵانەوەکە لەوانەیە هیچ هەڵوێستێکی لە جۆری جوڵاندنی شەقامیان هەر شتێک لەوە بەتەمان نەبوو بێت بوارێکماندا بێت بە دادوەرە بە ڕێزەکان و بۆ دادوەرە بە ڕێزەی کە ئەو کەیسە بەرەوە دەبات کە بە شێوازێکی یاسایی مامەڵە لەگەڵ ئەو کەیسەدا بکات و بەو شێوازە ڕۆتینەی کە هەیە کە دەکرێت ڕاستەوخۆ ئازادیان بکات و خودی ١٦١ و هەروە خۆبەخشە بەڕێزەکانی تریش کە ئێمە لای ئێمە وەکو جوڵانەوەکە دەستگیرکردنی خۆبەخشەکان دەستبەسەرکردنی خۆبەخشەکان لەگەڵ خودی سەرۆکی جوڵانەوەکەی جیاوازێکی نییە و هەوڵی ئێمە بۆ ئازادکردنی خۆبەخشەکان لە پێش ئازادکردنی خودی ١٦١ دەبێت کە ١٦١ هەل لە سەرەتاوە کە دەستی داوەتە ئەم کارە زانیویەتی چی دەگوزارێت زانیویەتی کە فەرشی سوور و ئەو ڕێگایە بە گوڵ نەڕازانراوەتەوە و چووشی سەدان جۆری گرفتی ئەوەش دەبین لەوە ئەمە شتێپەڕ دەکەین و لەوانەیە گرفتی گەورەتریش بێتە ڕێمان ئەوی شتێپەڕ دەکەین وەکو جوڵانەوەکە لە بەردەوامی ئەم دۆخە هەموو ئەگەرەکان لە بەردەم جوڵانەوەکە کراوەیە چکە جوڵانەوەیەکی گەورەترین گەورەترین هێزی ئۆپۆزیسیۆنە لە پەرلەمانی کوردستان و خاوەنی ١٦٠٠٠ دەنگە و خودی ١٦١ خاوەنی ١٣٠٠٠ دەنگە بۆیە بەدڵنیاییەوە هەموو ڕێکارە مەدەنی و یاساییەکان دەگرینە بەر بۆ ئەوەی فشار بخینە سەر دەسەڵات بۆ ئەوەی ئەم بابەتە لە کەیسێکی سیاسیەوە کە بە سیاسییان کردو بیکەنەوە سەر ڕێڕەوە ڕاستەکەی خۆی کە مادەیەکی زۆر بەسیتەوە دەکرێت ڕاستەوخۆ ئازاد بکرێت و بابەتێکی گرنگیە کە باسی بکەین لە کاتێکدا کە ١٦١ لە زندانەوە و خاوەنی ١٣٠٠٠ دەنگی دەنگدەری هەرێمی کوردستانە ئەمان دەیانەوێت بەم جۆرە بە خەڵکی بڵێن خەڵک ترسێنن بڵێکا کە ئێوە کە دەنگتانداوە بە کەسێک ئێمە دەین دەستگیری دەکەین ئێمە دەین سزای دەدەین بەڵام ئەوەی ئەوان نایزان ئەوەیە کە بم کارانە ڕۆژ بە لە دوای ڕۆژ جوڵانەوەکە گەورەتر دەکەن و عزم و ئیرادەی خەڵکیش بەهێزتر دەکەن وا لە خەڵک دەدەن کە لە داهاتوودا بە تەواوەتی سزایان بدات و پاداشتی ئەو کەسانە داتەوە کە ڕاستگۆن لە کاتێکدا کە هەموو لایەک بابەتێکی تریشەیە کە پێویست دەکات باسی بکەین لە وڵاتێکی وەکو تورکیا کە زۆرێک لە میدیاکان و لە کەسە نوخبە و ڕۆشەبیرەکانی خۆمان وەکو وڵاتێکی فاشیزم ناوی دەبن و بەهێزەکانی دەسەڵاتیش نوعەنما زۆر جار ئەو لێدوانانە لێدەبیستین کە چۆن مامەڵەیان لەگەڵ کوردەکانی تورکیا چۆنە لەم کاتەیە دەمیرتاش لە زیندانەوە خۆی بە سەرۆکایەتی کۆماری تورکیا کاندید کرد بەڵام ١٦١ لە زیندانی تاکە کەسی لە ئاسایش دەست بەسەر دەکرێت و ڕێگە نادرێت کە سوکار و پارێزەرەکەی بیبینن کە بەڕاستی ئەمە جێگەی داخە و جێگەی هەڵوێسە لە هەموو لایەک و من هەر لێرەوە سوپاسی سەرجەم ئەو لایەنە دەکەم سوپاسی سەرجەم ئەو ڕێکخراوانە دەکەم و سوپاسی سەرجەم ئەو دادوەرە بەڕێزان دەکەم و ئەو چینی و ڕۆشنبیر و نوخبەی دەکەم کە لەسەر ئەم بابەتە هاتوونە دەنگ بەڵام چاوەڕی زیاتریشیان لێ دەکەین و بەتایبەتی لە هێزەکانی دەرەوەی یەکێتی و پارتی ئەمڕۆ ئەم فشارە لەسەر جوڵانەوەی نەوەی نوێ بەدڵنیاییەوە سبەی لەسەر ئەوانە و سبەی لەسەر ئەم هێزانەش دادەچێت بۆ سەر هێزی تر بەڵام ئەگەر ئێمە هەمومان یەکدەنگ بین هەمومان کۆدەنگ بین دەتوانین ئەم بەسەڵەکە تێک بشکێنین و ئەم دۆخە بگۆڕین لە خزمەتی هاوڵاتانی هەرێمی کوردستان.